پێدانی زەوی بە فەرمانبەران گەشت بەکوێ زەویان پێدەدرێت یان بۆ بانگەشەی هەڵبژاردنە چەند ڕۆژێکا قسەباسی پێدانی زەوی بە فەرمانبەرانی هەرێم گەرمە بەڵام تا ئێستا تەنها لە چوارچێوەی دەنگۆدا ماوەتەوە و بەکرداری هیچ دیار نیە زۆرێک لە فەرمانبەران دەڵێن هەر کاتێک لە هەڵبژاردن نزیک دەبنەوە حزبە دەسەڵاتدارەکان دەست دەکەن بە بڵاوکردنەوەی ئەو جۆرە دەنگۆیانە بەرپرسانی شارەوانی سلێمانی دەڵێن کە لە سنووری 45 شارەوانی لە پارێزگای سلێمانی دۆسیەی نزیکەی 40,000 فەرمانبەر بۆ پێدانی زەوی نیشتەجێبوون یەکلایی کراوەتەوە بەڵام زەوی لە سنووری بەشێکی شارەوانیەکان ئامادە نیە ئاوات عەزیز بەڕێوەبەری ڕاگەیاندنی بەڕێوەبەرایەتی گشتی شارەوانیەکانی سلێمانی ڕایگەیاند ژمارەی فەرمانبەرانی شایستە زیاد دەکرێت چونکە هەوڵەکانمان بۆ تۆمارکردنی زانیاری فەرمانبەران بەردەوامیان هەیە و هێشتا نەگەیشتوونەتە کۆتایی پرۆسەکە بەڕێوەبەرایەتی ڕاگەیاندنی شارەوانیەکانی سلێمانی ئاماژەی بەوە داوە کە سەرجەم شارەوانیەکان بەردەوامن لە ناردنی زانیاری لەسەر ژماری ئەو زەویانەی کە ئیفراز کراون و ئامادەن بۆ دابەشکردن هەندێک لە فەرمانبەرەکان دەڵێن دڵیان بە دەنگۆکان خۆش نیە چونکە پێیان وایە بڵاوکردنەوەی قسەوباسی پێدانی زەوی بە فەرمانبەران تەنها بۆ بانگەشەی هەڵبژاردنە و دواتر بەرپرسانی حکومەت بەڵێنەکانیان نابەنەسەر